بینرانی عزیزی سوشیال میدیا بخشین سلاوتان لبید. دنیام لە ماڵەوە هەمووتان کۆمەڵێک دەرمانتان هەیە. بۆیە پێویستە بزانین چۆن دەرمانەکان لە خراپبوون و بەسەرچوون بپارێزین. شوێنی هەڵگرتن و پاراستنی دەرمان کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر چۆنێتی ئیشکردنی دەرمانەکان. هەروەها شێوازی هەڵگرتنی دەرمانەکانت فێر ببە بۆ ئەوەی ڕێگری بکەیت لە خراپبوونیان. دەرمانەکان لە شوێنێکی وشکدا هەڵبگرە و باسار بێت وەکو کەوانتەر سندوقی تایبەت و هەروەها چەکمەجەی پاک و تایبەت دوور بێت لە دەست شۆر و تیشکی خۆر و گەرمی چونکە گەرمی و ڕووناکی و شوێنی تەڕوشێدار دەبێتە هۆی زوو تێکچوونیان بە پێچەوانەوە هەڵگرتنی دەرمانەکانت لە شوێنی نەگونجاودا وادەکات پێش وادەی بەسەرچوونیان خراپ ببێت و تێک بچێت پێویستە زوو زوو سەیری کاتی بەسەرچوونی دەرمانەکانمان بکەین هەمیشە دەرمانەکانت لە پاکەتی تایبەت بەخۆیدا هەڵبگرە ئەگەر دەرمانەکە لە قوتودا بوو پێویستە لۆکەی ناو قوتۆکە لاببرێ چونکە دەبێتە هۆی ئەوەی بڕێکی زۆر شێ هەڵبمژە و دەرمانەکە خراپ ببێت هەمیشە دەرمانەکانمان دوور لە چاوی منداڵەکان هەڵبگیرێت بۆ ئەوەی دەستیان پێنەگات هەر دەرمانێک ئەگەر تام یاخود بۆن یان ڕەنگی تێکچوبێت پێویستە بەکار نەهێندێت ئەگەر چی وادەی بەسەرچوونی کۆتایی نەهات بێت پێویستە هەمیشە لە پزیشکی دەرمانساز پرسیار بکرێت بۆ چۆنیەتی پاراستنی دەرمانەکان و هەڵگرتنیان بە شێوازێکی گونجاو لەگەڵ زانین تەندروستی خۆت بپارێزە